وەکوتم بارگرانی و شێوازی چارەسەری نەخۆشیەکە ئەوەستێتە سەر توندێتی و ڕێژەی نیشانە و حاڵەتەکە. ئایا تا چەند تووشی بۆ تا چەند نیشانە دەرونی جەستەیەکانی هەیە؟ تابان ئەگەر قورستر بێ شێوازی چارەسەرەکەی قورسترە و ڕەنگە ئەو سوودەشی نەبێ کە بەپێی پێویست. بەڵام بەغێری ئەوە زۆربەی زۆریان سەرپەرشتێکی باشەکرێن، پەروەردەی تایبەتیان بۆ جێبەجێکرێت، سیستەمی پەروەردەی تایبەت دایک و باوکان فێرەکەن کە چۆن مامەڵەیان لەگەڵا بکەن، چیان لەگەڵا بکەن، چیان لەگەڵانەکەن، کام ڕێگەی باشە بۆ فێرکردنیان، بۆ ڕێگریکردن لە ئەگەری توشبوون بە نەخۆشی جەستەیی و هزیریەکانی تریان. پاشان بەڵێ هەنێ شوێن هەیە بۆرمونە لە شاری سلێمانی خۆمانە کە سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و یان وەزارەتی تەندروستین کە سەرپەرشتی ئەم مناڵە خاوەن پێداویستیانەکەن لە پەروەردە و ڕاهێنان و هەنێ چارەسەری هەم سلوکی و حەتا هەنێ جار پزیشکی دەرونی ڕەنگە لەوێ و شوێنانە بیان بینێت و چارەسەری هەم دەرمانی و هەم سلوکیشان بۆ دابنرێت. سەرەتا هەر کەسێک کە مناڵەکەی بۆ منە تووشێم حاڵەتە بۆم نەخۆشێ بووە، سەردانی پزیشکێکی پسپۆڕەکاتەوە بینیتر جا پزیشکی دەرونیە، پزیشکی مناڵانە، دەمارە، هەر پزیشکێکە وەختە هەڵسەنگانی بۆ ئەکرێ بەتایبەتی لایەن پزیشکی دەرونی و چارەسازی دەرونی و کە بە تیمێ ئیشەکەن هەڵسەنگانی دەرونی و هزری بۆ ئەم کەسە ئەکرێت، بزان ئاستی ژیری ڕێژەی ژیریەکەی چەنەکە. پاشان بۆ نمونەیەکێک لەو کەسانە ئەنێرێتە لای من و دایک و باوکی ئەنێتە لای من، منیش بە جۆری حاڵەتەکەی تەماشاکەم چارەسەری پێویستی بۆ دانێم و ئەگەر زانیمان ڕێژەکەی بە شێوەیەکە کە بکرێت بنێرێتە لیژنە، ئەو وەختە وەرەقەیەکی بۆکرێت و بە نووسراوێک ئەنێرێ بۆ لیژنەی پزیشکی دەرونی هەمیشەی کە لەوێ کۆمەڵێک پسپۆڕی پزیشکی دەرونی لەگەڵ نوێنەری یاسایی و وانە دانیشتوون و بڕیارێکە درێکە ئەمە ڕێژەکەی ئەوەنەیە ڕەنگە پێویست بە بڕینەوەی موچە بکات، بە ئیجازە وەرگرتنی مۆڵەت وەرگرتنی دایک و باوکی بکات، بۆ منە دایک لە پیشەکەی لە ئەو شوێنی کە داوامی تیاکات تا تەفریق بێ بۆ یەکلایی بێتەوە بۆ بەخێوکردنی مناڵەکەی، یان لەوێەوە کە بە نووسراوێک ئاراستی لایەنی پەیوەندیدار بکرێت، تا ئەگەر بۆ منە سەنتەرێکە بێ یان ڕێکخراوێکە بێ مناڵانە سەرپەرشتی بکەن بنێرێ بۆ شوێنە، جایتە ڕۆژانە بێ، مانگانە بێ، هەفتانە بێ و بەم جۆرە.